سڵاوتان لێبێت زۆر جار لە سەرتاشخانەیە شتێک ڕوئەیات بۆ نمونە تۆ مانێکت سەرێک چاک نەکرد و ئەچی بۆ لای وەستایەک کە سەرت چاک بکات کاتێک کە سەرتە شۆیت و ئەچیتە بەردەمی پێش هەموو شتێک پێت ئەڵێت ئەمە کێ ئاوا قژی بۆ سەقەت کردویت واتە کە جاری پێشتر تۆ سەرت چاک کردووە ئەم وەستایە بە دڵی نییە و یاخود کارەکەی پێشتر بە نەوعێک ئەشکێنێت. با بزانین بۆچی لە ناو سەرتاشخانەکانا ئەم شتە باوە، خۆ زۆر جار ئەگەر لای خۆشیش سەری چاک کردبێت ئەوا بیری چووبێتەوە ئەم سەرتاشە، ئەم وەستایە، ئەوا پێت ئەڵێ ئەی کێ سەری بۆ سەقەت کردووی؟ ئەبێ پێی بڵێی وەستا گیان خۆت. لەگەڵمانا بن. هەموو دەلاکێک ئەوەی بڵێ ئەوەم نییە هەیەتی. هەندێ جار ئێمە هەر پیشەیەک بە شێوێ لە شێوەکان بە کەم ئەبینین. بە بڕوای من هیچ کاتێک جوان نییە ئەگەر بێت و هونەرێک ناشرین کەی. دەلاکی وا هەبوو خۆی قژەکەی سەقەت کردووە بەس بیری چۆتەوە کە پێشتر ئەو مشتەرەی خۆی بۆی چاک کردووە. ئەگەر خۆم بۆم چاک کردبێ هەر مەسەلە سومعەتەوە بۆ خۆشی بووە. وەڵایی لای ئێمە ئەو شتە نییە. ئێستا لەم دوکانەیا ڕێزم هەیە بۆ ئەو وەستایانەی لێرەن من بۆی چا بکەم بچێتە بەر دەستی گیان ئەڵێ کێ بۆی چا کردووی سەقەت. وتی ئەوە کێ وا سەقەتی کرد لای ئەو دەلاکە بۆی چا کردووم. بەڕاستی من ئەو پرسیارە بە پرسیارێکی ناڕاستی ئەزانم کە ئەو کەسەی ئەچێتە بەردەستی ئەو وەستایە پرسیاری لێ کاڵێ ئەم سەرە کێ بۆی سەقەت کردووی. من دڵنیام وا ناڵێ لەبەرئەوەی وام فێر نەکردوە کە زەمی مشت وەسای تر کات نەک زەمی من. ئەوە بۆ خودی ئەو شەخسەیە و دەلاکەیە کە بۆیە جارێکە بێتەوە ئەو مشتەریەی. هەندێ جار ئێمە هەر پیشەیەک بە شێوێ لە شێوەکان بە کەم ئەبینین، بەڵام بیرمان نەچێ هەموو پیشەیەک بەشی خۆی فەنە، هەموو پیشەیەک بەشی خۆی تەجروبە و ڕاهاتنە لەسەر ئەو بابەتەی کە ئیشی لەسەرەکەی. بۆ نموونە گەر من برادەرێک یەتە بەردەستم بۆی سەری بۆ چاپ بکەم، هۆ سەبەبەکەی ئەوەیە کە پێشتر من سەرم بۆ چا نەکردووە نازانم بە چ شێوەیەک سەری بۆ چا کراوە. وەڵای لەگەڵ ڕێزم من من دەلاکی بە هونەرێک ئەزانم بە بە فەنێک ئەزانم بۆیە بە بڕوای من هیچ کاتێک جوان نییە ئەگەر بێت و هونەرێک ناشرین کەی بۆیە ئیشی دەست بە بڕوای من هەموو کاتێک هونەرە ئەو هونەرەش لە تۆیە تۆ شێوازێکت هەیە بۆ هونەر تۆ چاوت هونەر بە شێوازێک ئەبینێ لە بەینی سەرتاشەکانە بەداخەوە بەداخەوە ئەم کێشەیە هەیە کاتێک کە تۆ ئیشێکی جوانت کردووە ئەچێتە شوێنیش کە پێڵن سەقەتە ینی من من شخصی خۆم کەسانێک هەیە دەلاکە ڕقیشم لێیان بێ لەواچێ بەڵام ئەگەر مشتەریشیان بێتە بەردەسم پێڵم ئەو دەلاکە مامۆسام بووە. سەبارەت بەوە ڕاکێشانی مشتەرییە تێگەی لە هەموو هەموو دەلاکێک ئەوەی بڵێ ئەوەم نییە هەیەتی. تۆ خۆت پێیان ئەڵێی؟ بە تاکید. هەست ناکەی کەس هەستان پێی ناخۆشە گەر وا پێی بڵێی کێ؟ ناخۆش نەگە چییە ئێستا جاری وایە کابرا مەجالی نییە لە شوێنێک کە چاکییەکە یەتەوە ئەڵێ کێ بۆی چاک کردووی سەقەت. تێئەگەی؟ ئێستا لەم دوکانەیا ڕێزم هەیە بۆ ئەو وەستایانەی لێرەن. من بۆی چا بکەم بچێتە بەر دەستی یەکیان ئەڵێ کێ بۆی چا کردووی سەقەتە. ئەوە لە هەموو دەلاکان هەیە. لە دوکانەکەی خۆشتانە؟ لە هەموو دەلاخانەیەکا هەیە. ئەوە بڵێ نییە من تەعدایەکم. ئەی زۆر جار بیرت نەچۆتەوە کە مەسەن تۆ خۆت سەرێ بۆ چا کردبێت و بەڵام پێی بڵێ ئەوە وا نییە؟ بەڵێ بووە شتی وا بوو. خۆشت بۆ چا کردووە؟ خۆشم بۆم چا کردووە جاری وایە. بەس کابرا تر لەوانەیە 40 ڕۆژی بەسەرا چووبێ. ئا منیش بیرم چووبێتەوە ئەوانە. قەت کە چووی بۆ سەرتاشخانەیەک وەستاکە پێی وتوی ئەوە کێ وا سەرت بۆ سەقەت کردویت؟ یەک دوو جار. یەک دوو جار. بەڵێ. یان پێیان وتویت؟ بەڵێ. نا وتومە لای وەستایەک تر چام کردوە هەر ئەوەنە. ئەوەی حەزی کردبێ لای خۆی ئیش بکەی. وەڵا دەلیلمان هەیە بۆ ئەوە دەلاکی وا هەبوو خۆی قژەکەی سەقەت کردووە بەس بیری چۆتەوە کە پێشتر ئەو مشتەرەی خۆی بۆی چاک کردووە گلەی ئەوەی لێ کرد وتوێتی ئەو قژە چییە وێرانیان کردووە بۆ توێتی وەڵای لە شوێنێک تر چاکم کرد توێتی دەستی ئەو دەلاکە خۆش نەبێ توێتی بە قورعان خۆ بۆ چاک کردوم زۆر کەسێ ئاوایە من وەکو خۆم ئەمانە بە شایەتن قەت زەمی ئیشی کەس ناکەم لەبەرەوەی بەس بەعزێ قژەیە زۆر زۆر سەقەت و وێرانە جاروە شاگردێ چاکیەکات ئەوە حەقە ڕەخنەی لێ بگری بۆیە زەلامە خۆشی پێی بزانێ بەڕاستی چەند کەسێکن ئیشەکان هەر ناشرین کردووە دەلاکیەکان ناشرین کردووە لەبەرەوەی هیچ لیژنەیەک نییە بە هیچ دەورەیەکا تێناپەڕیتەوە تا فێری و دەلاکیە بیت. وەڵایی خۆ تازە کراوەتەوە لەلایەن سەندیکاوە دەلاکەکانیش سا ئێمە بانگەکەن دە ڕۆژە. ئەبێ بچی بۆ دەورە شەهادەت هێنێ ئێستا ئێمە هیچمان شەهادەمان نییە دەلاکین بەس شەهادەمان نییە. قەت بە موشتەریەکانی خۆت ئەڵێی ئەوە کێ سەری بۆ سەقەت کردوویت؟ وەکو خودی خۆم بە حەیاتی شتی وام نەوتووە گەر ئەگەر سەرەکەش سەقەت بووبێ وام نەوتووە. ئەزایەوە بۆچیە ئەوە بۆ خودی ئەو شەخسەیە و دەلاکەیە کە بۆیە جارێکە بێتەوە ئەو مشتەریە گینا کەسێ ئیشی جوان بێ و جموری هەبێ و خەڵک بێ بۆ لای ئەو قسەیە ناکا بڵێ ئەوە کێ بۆی چاکردویانە و دەلە دەستی ئەو دەلاکە خۆش نەبێ یان ئەو سەرە سەقەت بوو گرنگەیە ئەو کاتی کە سەرێ بۆ چاکرد ئەو کەسە مورتاح بێ لە بەردەستا. قەت پێیان وتی ئەو کێ وا سەری سەقەت کردی؟ بەڵێ پێیان وتوم. وەستایەک پێی وتیت؟ بەڵێ. ئا تۆ وتوتە چی؟ وتی ئەوە کێ وا سەقەتی کرد لای ئەو دەلاکە بۆی چاک کردوم. ئای نەوتوە خۆ سەری سەقەت کردوم جاری پێشتر بەس بیرت چۆتەوە؟ نا نا. زۆر جار ئەمەش ڕوو ئەیات مەسەن وەستاکە خۆی چاکی کردوە بەڵام بیری چۆتەوە مەجبور کابرای مەسەن ئەوەی کە ئەچێ سەر چاکە ئەڵێ ئەبێ بڵێ وەستا گیان خۆو سەرت بۆ سەقەت کردوم ئەڵا. وایە شتی وا بووە جاری وا بووە وتێتی ئەڵا خۆو بۆ چاکردم زانیەتی خۆی بۆ چاکردم وتێتی ئیشی خۆمە ناسمەوە ئیشی خۆم جوانە ئا ئیشی خۆمە ناسمەوە. باش لەوەتەی من سەیری لێ چاکەم زۆر باش. ئەی قەت وای پێ نەوتی بڵێ ئەوە کێ وا سەری سەقەت کردی؟ بەڵێ. پێی وتیت؟ بەڵێ. ئەڵێ پێی وتوم. نازانم شتی وام نەوتوە بەخوا. دەی لە باتی کە چۆن؟ یەک جار وای پێ وتم. یەک جار وا پێ وتم. مادام ئەو ئیعترافەی کرد تۆ سەری بۆ سەقەت کرد. بە سەر چاو. ئەمە لە کاتێکا لەواچێ و شاگردیشم بووبێ ڕۆژە لە ڕۆژان بەڵام ئەوە ئەگەیەنێت هونەری ئیشەکەم ناشرین ناکەم لەبەرئەوەی کە بەڕاستی قژ بڕین یەکێکە من خۆم وایە بینم زۆر جار وەکو تەجمیلێک وەکو ئەو کەسایەتی ئەگۆڕی بە دەست ئەمە هونەرە ئەم هونەرە با ناشرین نەکرێت لە ناو دەلاکەکانا چونکە یانی دەلاک کەمن یانی. هەستەکەی خەڵک لە کاری تۆ ڕازیە؟ من ئیشەکەم ئەوە ئەگەڕێتەوە بۆ پانزە ساڵ پانزە ساڵە ئیشم دەلاکیە ئەتوانم بڵێم مەنتیقە نیە شەش حەو بۆ برادەرمی تیا نەبێ یانی ئەم شەش حەو برادەرە بە حوکمی ئیشەکەم بووە کە هاتوونەتە لام سەرم سەرم بۆ چاکردوون و دواتر ناسیومن لێیش خۆم زۆر ڕازیم. بەڕاستی من ئەو پرسیارە بە پرسیارێکی ناڕاستی ئەزانم کە ئەو کەسەی ئەچێتە بەردەستی ئەو وەستایە پرسیاری لێکا ئەڵێ ئەم سەرە کێ بۆی سەقەت کردووی پێش هەموو شتێک گەر کەسێک دەلاکێک زیرەک بێ و ئەزموونێکی باشی هەبێ و لە ئیشەکەی خۆیان سەرکەوتوو بێ ئەگەر خەلەلێکیش هەبێ لە قژەکە نوقسانێکیش هەبێ لە قژەکە گرنگ ئەوەیە ئەو کەسێک کە هاتە بەردەستی کە هاتە بەردەستی قژەکەی بۆ قژێکی جوانی بۆ چاپکە و سەرێکی جوانی بۆ چاپکە ئەوسا مشتریەکەی بەردەستی ئەو بڕیارە لای ئەوە بزانێ سەری پێشتر سەقەت کراوە یان ئەم جارەیان سەقەت کراوە. کاتێک ئەگەر وەستاکەی تۆ سەری کەسێک چاکات و پاش مانێک یان پاش مان و نیوێک ئەو کەسە بێ لای تۆ سەرە چاکات پێ ڵێوەشی بووە سەری سەقەت کردوویت ئەگەر مشتەریەکان ئەناسینەوە ئەوی چای کردبێ یەکسەر پێی ئەزانم. قەت پێ نەوتووە کێ وا سەری سەقەت کرد بڵێ وەستاکەت وەڵا وەستاکەت چاک نا نا وەڵا. وای پێ وتویت؟ مەسەن یەکێ لای تۆ سەری چاک کردبێت باشە باش ماڵ و نوێکی تر بڵێ بچێتە لای ئەو ئەو پێی بڵێ بڵێ ئەو کێ ئەوە سەری سەقەت کردووی؟ من دڵنیام وا ناڵێ لەبەرئەوەی وام فێر نەکردوە کە زەمی مشت وەسای تر کات نەک زەمی من ئەوە زەمی وەسایەکی تر ناکا ئەنجا تەئکیدم لە دوکانەکەشا گەر خەلەلێکیش هەبێت موستەحیلە بیڵێ. تۆ وەکو وەستایەک کە لە یەک لە سەر کورسی یەکەم کارەکەی توان و وەستای گەورەیت لە ئیشی خۆ ڕازیت؟ وەڵایی ڕاستی ئەوێ زۆر نا. بۆچی؟ ئەوێ خەڵک لێو ڕازی بێت هەچ کەسێکە ئیشی ئەکات یانی زۆر زۆر لاچێ لە زۆر کەسیشا وایە خۆی زۆر بە موی مەزانێ و خۆی زۆر بە پڕۆفیسۆر ئەزانێ بەس وا نییە من وەکو پێم وتیت چەند خیبرەمان هەبێ لەم ئیشەیا ئاواش سێرەکەی کەسانێک هەیە زۆر لە تۆ ئیشیان جوانترە ئەشی بینیت. هەستەکەی خەڵکێ لە تۆ باشترە؟ بەس من هەستەکەم زۆر چەنەها کەسێ زۆر لە منیش باشترە بەس ئایا لەناو مجتەمەعی ئێمەیا ئەو ڕاستیە بڵێیت لەسەرێ ناکەوێ؟ زۆر لەسەرێ ئەکەوێ. ئەگەر مەسەلەن تۆ بۆ بۆ نمونە بڵێی ئەم برادەرەمان ناوی چیە؟ کاک سەربەست. بڵێین کاک سەربەست لە من باشترە کە ئەوە چ شتێکی تیا هەیە؟ خۆی ئەزانێ ئەم پیاوانەش ئاگادارن دەیەها جار وتومە فڵان کەس هاتوو توتی وەسالانیشم بۆ بکە وتم وەڵای ناتوانم بڕۆ بۆ لای فڵان کەس یا کاک بادین زۆر لە من جوانتر ئیشە بۆ کات. ئەرێ ئەم پیاوانە وایان پێ وتون؟ بەڵێ دوای ناوبڕێک ئەگەڕێینەوە بۆ لاتان دوور مەکەنەوە لەگەڵمانا بن.